ڕێواز هەڵبەت ئەمڕۆ من لە بازارە بینیتم ڕێواز تامێکی ترشی خۆشیە زۆر خەڵکی حەزی لێیە بەکارێ بەس ڕێواز خواردنەکەی زۆری خەڵکی سێگەی لەگەڵ خوێیەکی زۆرە کاتە سەری ئەو خوێ زۆر زەرمەندە بووی بەڵام ڕێواز بە تەنها خۆی بیخۆ زۆر باشە خاصن لە پارشێوان ئەوانەی کە هەستەکەن کە بە ڕۆژ تونیانە بێ یەک ڕێوازیە بخوا بۆ مەسەن نایەوێت تونی بێت ڕێواز بۆ چەوری باشە ڕێواز بۆ زەخت باشە ڕێواز بۆ مائیدە باشە بێلۆ گوڵی ڕێوازەکە ئەگەر بێتوانی کە شەکریان هەیە گوڵی ڕێوازەکە ئەتوانێت وشکیکەنەوە بیهارم بۆ شەکرەش بەکاری بێنن ئێستا گوڵێکی بچووکەیە بۆ شەکرە بەکارەهێنرێت نازم چی پێڵن لەبا لە عتارەکان هەیە بڵین زیاتر مامۆستاشەواتە شتێکی بچکۆلەیە هەر خڕا بۆ شەکرە بەکاری هێنرێت کە شەکرە دابەزێنێت ئەوە بزانم لە جابارەکان هەنیەوە توێکە توێکی دەرەوەی با بڵین وڵاتی خۆمانە بەڵێ کوردستانە مۆرینگای پێڵێن